بەڵام بەڕێزان ئەمڕۆ ئەنجومی نوێنەرانی عێراق کۆ دەبێتەوە و بۆ قسەکردنی زیاتر لە سەر ڕیفراندۆمەکەی هەرێمی کوردستان میوانداری حەیدەر عەبادیان کردووە بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەشمەلای بەرپرسی نووسینگەیەکیانیان زیاد ئیسماعیل کە لە شاری بەغداوە لەگەڵ ماندا زیاد سڵاوت لێ بێتەوە کاتت باش زانیاری زیاتر لەو بارەی وەلای تۆیە سۆکارم کاتتان باش ئێستا هەردوو وەزیری بەرگری ناوەخۆ گەیشتنە نێو باڵەخانەی پەرلەمانی عێراقی دەستەی سەرۆکایەتی پەرلەمان چاوەڕێ ئەوە دەکات کە حەیدەر عەبادیش چەند خولەکی لە چەند خولەکی دادێ بێتە ناو هۆڵی کۆبوونەوە و هەروەها چاوەڕێ دەکەن کە ڕژە یاسایی تاو بێ بۆ ئەوەی دانیشتنەکە دەست پێ بکەن یەکەم بڕگە لە دوای خوێندنەوەی چەند ئایەتێک لە قورئان باس لەسەر ئەو ڕاستپاردان دەکەن هەروەها ئەو بڕیارانەیەکە لە دانیشتنی ڕابردوو و پەرلەمانی عراقی دەری کرد سەبارەت بە هەرێمی کوردستان و کاردانەوەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق سەبارەت بە ئەنجامدانی ڕیفراندۆمەکەی هەرێمی کوردستان سۆکار کۆمەڵێک بڕیار دەکران بڕیارەکان بریتین لە داخستنی سەرجەم خاڵە سنووریەکانی هەرێمی کوردستان بە هەموو ئاراستەکانیانەوە هەروەها بڕینی موچەی سەرجەم ئەو فەرمانبەرانەی کە لە حکومەتی فیدراڵیەوە پارە وەردەگرن جگە لەوەش ئەو کەسانێک کە بە تایبەت داوا یعنی بەشداریان کردووە لە ڕیفراندۆمەکەی هەرێمی کوردستان داوا دەکەن کە موچەیان ببڕێ هەروەها حەیدەر عەبادی سەرپشت کراوە لەوەی کە هێز بجوولێنێت لە ئەو ناوچانەی کە کێشەی لەسرە هەروەها داواش دەکەن لە حەیدەر عەبادی ئەو ناوچانەی کە هەرێمی کوردستان لە دوای ساڵی 2023 کۆنتترۆلی کردوێتەوە دەبێت لەو ناوچانە بکشێنەوە ئەو ناوچانە کە کۆمپانیەکانی نەوت کاری تێدا دەکەن ئەو ناوچانەی کە کێشەی لەسەر مەبەستمە دەبێت کارەکانیان ڕابگیرێت هەروەها ئەو ناوچانە بگەڕێنرێنەوە ژێر کۆنتترۆلی حکومەتی فیدراڵی دانیشتنەکە دەستی پێ نەکردووە ئەمڕۆ ئەگەرچی سەلیم جبووری سەرۆکی پەرلەمانی عراقی باوکی وەفاتی کردووە یان کۆچی دوایی کردووە بەڵام هێشتا ئەو پەرلەمانی جێنێ هێشتووە وا چاوەڕێ نەکرد کە خۆی تا ئەنجامدانی یاخود بەستنی دانیشتنەکە ئامادە بێت دواتر ئەگەریەوە هەیە بڕۆ چونکە جێگری دووەم لێرە نییە کە ئارامی شێخ محەممەدا دەمەی ئەوش بڵێم سۆکار هیچ پەرلەمانتارێکی کورد لە بەغدا ئێستا نەماون هەروەها دوای ئەوەی کە بایکۆتی دانیشتنەکەی هەرێمی دانیشتنەکەی پەرلەمانی عێراقیان کە سەبارەت بە ئەنجام نەدانی ڕیفراندۆم و نادەستوری بوونی ڕیفراندۆم لەو کاتەوە تا ئێستا هیچ پەرلەمانتارێکی کورد بەشداری لە دانیشتنەکەی پەرلەمانی عێراقی نەکردووە تا ئێستاش هیچ بەیانێکی ڕسمی لەلایەن سەرۆک فراکسیۆنە کوردستانیەکان ڕانەگەیاندراوە باسیان نەکردووە کە ئەوان کەی دەگەڕێنەوە بەغدا بۆ ئەوەی جارێکی دیکە بەشداری لە کۆبوونەوەکانیان بکەن وەکو باسم کرد تا ئێستا بەبێ کورد دانیشتنەکان دەڕوات ئێستاش ئەوان پەرلەمانتاران و هەروە دەستەی سەرۆکایەتی پەرلەمان چاوەڕێ دەکات کە ڕژەی یاسایی تەواو بێ هەروە حەیدەر عەبادیش بێتە نێو هۆڵی کۆبوونەوە بۆ ئەوەی ئێستا لەم بابەتانە قسە بکەن چۆن بتوانن ڕێگایەک بدۆزنەوە بۆ ئەوەی ئەم ڕاستپاردە و ئەم بڕیارانەی کە پەرلەمانی عێراقی دەری کردبوو لە دانیشتنە ڕابردوو جێبەجێ بکەن بەڵێ سوپاس بۆ بەرپرسی نووسینگەیەکیانیان زیاد ئیسماعیل کە لە شاری بەغداوە لەگەڵ ماوە